دیموکراتەکان خەریکی کۆکردنەوەی دەنگدەرانی نوێن ئەمەش بە هاندانی گەڕەکەکان و پەیوەندیکردن بە ئیسپانیەکان بە ڕێگای تەلەفۆنەوە هۆکارەکەشی دۆنالد ترامپی کاندیدی کۆماریەکانە ترامپ ئاماژە بەو ئیسپانیانە دەکات کە پشتیوانی دەکەن چونکە پێویستمان بە گۆڕانە ئەمجارە گۆڕانی ڕاستەقینەمان دەوێت ئەم دیموکراتە تێبینیەکانی ترامپ بە هەرەشە دەزانێت وای دەبینم کە ڕەنگە لە ژیانمدا گرنگترین هەڵبژاردن بێت بیرراوەگرتنەکان نیشانەدەن زۆربەی ئیسپانیەکان نیگرانن لە بەڵێنەکەی ترامپ بۆ سازکردنی دیوارێک بە درێژایی سنووری باشووری ئەمریکا تا ڕادەیەک میان ڕەو بوومە هەندێک جاریش لەبەر بینینی هەندێک مەسەلە کە کاری لە هەندێک کەس کرد بێت کەسێکی کۆنە پارێز بوومە بۆ نمونە ترامپ و سازکردنی دیوار هەندێک لە دیموکراتەکان خۆشحاڵن بە بەڵێنەکەی ساندرس بۆ یارمەتیدانی نەداران هەر جارێک لە حیسابی بانکیم پارەی زیادە بوو بێت ئەوە 15 دۆلار یارمەتیم داوە و بەم جۆرە بەشدار بوومە لە پشتیوانیکردنی ساندرس فیدیکەش ئاماژە بە دەستکەوتەکانی کلینتن دەکەن و هەروەها نیگرانن لە کۆماریەکانی لە پێشەبرچیەکەدان ئیسپانیەکان هان دەدەن بەر لە هەڵبژاردنی بەرای پارتیەکە لە هەفتەی داهاتوو لەسەر ڕێوەش خەڵ دوای پرۆسی وڵاتی بوورن لە کاتی خۆی بۆ ئەوەی بتوانن لە مانگی 11دا دەنگ بدەن ئیسپانیەکان 17 لە ستای دانیشتوانی ئەمریکا پێک دەهێن و لە هەڵبژاردنی پێشووی سەرۆکایەتی نێزیکەی 3 لەسەر 4 دەنگیان بە دیموکراتدا و پارتیەکە ئەمجارەش ئیسپانیەکان کۆ دەکاتەوە حەیدەر کەریم دەنگی ئەمریکا California es un camino largo hacia Washington, pero ustedes pueden enviar un mensaje que ellos no pueden ignorar. I'm Bernie Sanders, and I approve this message.